تۆ هیچ دیکۆمنتێکی لا ماوە نامەیەک شتێک پاراست بێت. نە هەموویم بر دەکۆمنتە کوڕە گەورەترین شت دەستی من کەوت چوم دام بە مەکتەبی سیاسی. کەیسە باسی ڕاپەڕین ئەمەیە بکەم نە ئەوانەم دەلانەما پێشمەرگە لەکوێی دەربەنی خام بوو چەندێک لێرەوە دوور بوو. وڵای پێشمەرگە لە کاتی ڕاپەڕێنا بەدەن کە دنکە و مختەفی مەگەرا بوو بێ بەڵام من خۆم ئەموو 15000 پێشمەرگە ها بەسەر شاخەکانەوە پێشەوەی ڕاپەڕین ببێ لە دەوروبەری دەربەنی خان لە شاخەکان پێشمەرگە هەبوو نە مختەفی هەبوو بەڵام زۆر کەم بوو مختەفی وەکوتم شەهید حەمەڕەش مەحمی مامە عەزا کاک سەلام و ئەوان منتەقەی بەمۆ باش ئەمانە مەبەستم ئەوەیە ئەمانە لەکوێ بوون هەموو لە شاخەکان لە شاخەکانی دەربەنی خان بەڵام لە ئێرانەوە هاتن ئەوانش دوای ئەوە کە زانیان کە ڕاپەڕین دەستی پێکردووە هاتن